سلاوی خوای گەورەتان لێبێت عزیزان و خۆشەویستانی ماڵی ڕۆشنبیری هەولێر من گەلانی هادم خۆشحاڵ بووم بۆ مەفتێش بازی خۆشەی شاد بوومەوە لە بەرنامەیشتری ڕۆشنبیر بە هەرچەندە لە بەرنامەکانی ڕابردوودا باسێکی زۆرمان لە سۆشیال میدیا و شێوازی بەکارهێنان و هەڵەبەکارهێنانی سۆشیال میدیامان کردووە بۆ مەفتێش دووبارە باس لە باسکردنەوەی سۆشیال میدیا و ئەو هەڵانەی کە سۆشیال میدیا و ئەو شێوازە بەکارهێنان هەڵەیە دەکەینەوە کە ئێستا بۆتە باو بە شێوازێک ئەگەر تۆ وانەکەیت لە سۆشیال میدیاکەدا بە دیار ناکەویت بزانین ئایا زۆری بینەر و چەند ڤیو زیاد کردووە ئەمە گرینگە یاخود تۆ ئەگەر بە ئەندازەی مسخانە زەڕێش بێت سوودێکت بە بەرامبەرەکەت گەیان دەبێت ئەمە گرنگترە ئەزیزان و خۆشەویستان دۆزینەوەی ڤیو دۆزینەوەی بینەر پڕبینەری زۆر زۆر ئاسانە بڕۆن سێرچێک بکەن بزانە زۆرترین بینەری چ شتێک زۆرترین بینەری هەیە لەنێو هەموو تۆڕەکاندا لەنێو هەموو سایتەکاندا بێگومانت دەکەمەوە کە زۆرترین بینەر تەنها فیلمە پۆرنەکان دەردەچێت ئایا ئەمە سوود بێتۆ دەگەیەنێت بێگومان نەخێر کەواتە بینەربوونی زۆر شتێک نییە قیاسی کەسایەتی و شەخسیەتی تۆ بکات بینەربوونی زۆر شتێک نییە قیاسی سوود گەیاندن بکات وەڵکو بینەربوونی زۆر ڕەنگە زۆر جار لە خۆبایی بوون و دەرچوون لە هەموو سنوور و بەها ئەخلاقەکانت پێبڵێت خۆشەویستان دکتۆر پرۆفیسۆر دکتۆر کەریم شەریف قەرەسەتانی دەڵێت تکایە دوور بکەونەوە لە دوو شت کە کەسایەتیتان لەنێو دەبات کە ئەویش جەنس لەگەڵ پارەیە زۆربەی هۆکارەکانی بەکارهێنانی سۆشیال میدیاش لێرە ئەگەر جنسەکە نەبێت بێگومان بە پارەکەیە واتە ئەو کەسە ئامادەیە کە کەسایەتی خۆی و هەموو شتێکی خۆی بێنێتە ژێر خاڵی سفڕ تەنها لە بەرامبەر ئەوەی کە ڕەپارەیەکی بەدەست بکەوێت بیر لەوە ناکاتەوە لە پاشە ڕۆژ ئەگەر هەموو پارەی جیهانی ئەو بێت تا چەند دەتوانێت کەسایەتیەکەی خۆی پێبکڕێتەوە کە بێگومان بە لەوەی بە هیچ کاتێک ناتوانێت هیچ کاتێک ناتوانێت ببێتەوە بۆ مرۆڤەی کە بەر لە دەستکەوتە مادیانەی هەیبووە ئەو کەسایەتیەی خۆی بەدەست بێنێتەوە دووبارە بێگومان بە ناتوانێت ئەو هەموو ڕابواردن و ئەو هەموو چەلەحانەیەی کە دەیکات لەگەڵ هەر کەسێک تەنها دوای لێهاتێ لەسەر سوود و لەسەر سوکایەتیکردن بە کەسی بەرامبەر ئیشەکەی خۆی دەست دەکەوێت وای لێهاتەوە بڵێن کە سۆشیال میدیا بەڵێ سۆشیال میدیا شتێکی چاکە بە هەموو بەشەکانیوە فەیسبوک چە ئینستاگرام چە سایتەکان چە سناپچات بەڵام تۆ چۆن بەکاری دێنیت تۆ چۆن توا دەکەیت کەسی بەرامبەرت سوودەکە لێ ببینێت لە هەمان کاتیشدا ئەو کەسێکە لەگەڵ تا سوکایەتی پێ نەکرێت هەر هەمووشیان کە بە شێوازی قسە دەکەن دەڵێ ئێمە تەنها بۆ دڵخۆشکردنی ئێوە تەنها بۆ دڵخۆشکردنی ئێوە تەنها بۆ دڵخۆش ڕاست ناکەی ڕاست ناکەی بۆ دڵخۆشکردنی من بۆ دڵخۆشکردنی ئەوی تر بۆ دڵخۆشکردنی ئەوی تر سوکایەتی بە هاوڕێکەت مەکە سوکایەتی بە کەسایەتی کەسێکی تر مەکە تا وای لێبێت کە ئەم کەسایەتیە لەنێو خەڵکدا بەم شێوازە بانگ بکرێت تۆ فلانە تۆ وەک دەڵێ شانت واو باڵت واو تەوان بە لایەنی کەمی نەک بە لایەنی گەورەی تۆ بڵێی کەسێکی کەسایەتێکی وایە و زەخمی و گەورەی و باشی و سوودگەیەنەری نا تۆ فلانە عەیب لە ڕوخسارتدا هەیە تۆ فلانە عەیب لە جەستتدا هەیە تۆ فلان تەنها ئەوەی کە ئەو قسەیە دەکات دەڵێت من دەمەوێت ئەوانەی بەرامبەرم پێ بکەیت نەخێر بۆ خۆت ئەگەر ئەو شەی هەڵەش بەکاری بێن بۆ خۆت قەشمەر دەکەی تا وەکو کەسێک لەنێو ماڵەکەی خۆیدا بە تۆ پێ بکەنێت ئەن تۆ سوودێک دەبین ئەگەر لایەنە مادیەکە نەبێت ناتە خۆ سوودکردن هێنانە خوارەوە لە ئاست و کەسایەتی خۆت بەرامبەر بە دەستهێنانی بڕێک پارە ئێستا تۆ ئامادەی تۆ ئامادەی کەسێک ڕووبەڕوو پێت برێت تۆ سوچی نەخێر لەوانەیە تۆ ڕەبی و بەرهەڵستی بکەی و لێشی بدەیت بەڵام بێ ئاگای لەوەی کە بە ڕەفتارەکەت
بەو جولانەی کە دەیکەی بەو شتانەی کە بەرامبەر بە هاوڕەکانت دەیکەی تۆ بەفعلی ئەو شێت لەسەر خۆتدا جێبەجێ کردووە تۆ ئەو شێت لەسەر خۆتدا گەیاندۆتە دی کە دەڵێ سوک بەو مانایەی کە خۆ پێت ناخۆشە بە زوبان پێت بگوترێت تۆ بە ڕەفتارەکانی خۆت ئەمو شێ لەسەر خود و کەسایەتی خۆت جێبەجێ کردووە هەموو شتێك دەتوانین بڵێین ناکرێتە قیاس بۆ بەدەستهێنانی پارە پارە شتێکە دەتوانرێت بە دیلێکی هەبێت دڵخۆشی شتێکە بەڵام کەسایەتیت نەکڕینی پێدەکرێت و نەدەتوانی بشی فرۆشی تاوەکو بەرنامەیشتر و ڕۆشنبیریەکی تر بەخواتان دەستپێرم خواتان لەگەڵ